فیدای ڕوخساری ئاڵت بم ئەڵێ خورشیدی تابانە. بەڵا گەردانی باڵات بم وەکوو شمشادی بستانە. لە سایەی تیغی ئەبرووی تۆ لە ڕۆژی حەشردا جانا. بە حەمدوڵڵا حسابیم لەگەڵ جەمعی شەهیدانە. دەزانی بۆچی مەسرورم؟ دەزانی بۆچی مەسرورم ئشارەی کردمی دڵبەر وتی حازر بە بۆ کوشتن بەیانی جەشنی قوربانە. لە ئاهەنگ گەر بسووتێ ئاسمان باوەڕ بکەن ئەمشەو ئیتر یاران چە باکێکم لە سەردی فەسڵی زستانە. کە زوڵفی عارزی پۆشی وتم یاڕەب چە سڕێکە لە لایکی زوڵمەتی کوفرۆ لە لایێ نووری ئیمانە. دەبێ کاول بێ موڵکی دڵ، دەبێ کاول بێ موڵکی دڵ بە تاراجی سوپای خەم. هەتا شاهەنشەهی عشقت لەوێدا مسلی سوڵتانە. بە دەس بادی سەبا، بە دەس بادی سەبا چونکە پەشێوە نەزمی زوڵفینت. منی چارە سیا بۆیە هەموو نەزمت پەرێشانە. مەکەن تیماری زەخمی جەرگی تاهر ئەی تەبیب ئاخر. بزانن با لە حەشرا ئەو شەهیدی تیری موژگانە.